هەولێر بەرەبەیانی یەکەم ڕۆژی جەژن ئێستا ئەو گەنجانەی کە لەم دوکانی سەرتاشخانەیە کارەکەن دەخینەکانیان هاوسەڕیوە ئەوەیش دەخینەکانیان بۆ شاگردەکانە کە لێرە ئیش دەکەن ئەگەر یەکەم ڕۆژی جەژنە بۆ شێوازە پارەکانیان ئێستا پارەکانیان حساب دەکەن و دوایە دابەشی سەری یەکی دەکەن پارەی شاگردانەیە کە وەریان گرتووە وەستا ئەمە چۆن ئەم پارەیە بۆ بۆت کۆکردوونەتە چۆن بۆت کۆکردوونەتە وڵات دەخیلەمان بۆ داناوە بۆ شاگردەکان سێ شاگردن بەخشیشە ئەو بەخشیشە پیاگراوانە هەموو کاتی هەموو جەژنەمە دەکەن هەموو جەژنە بۆ دەکەن وەکوانەوەکو ماندبوونی خۆیانە لێتگەلەوەش کە هەفتانە شانەیە بخۆیان هەفتانە پارەیان نەدەن ئەوی کە دەبینین ئێستا سەرقاڵی و حساباتی ئەو پارێن کە وەکو خۆیان بەخشش بۆیانادووە لا یەکەم ڕۆژی جەژنی ڕەمەزاندا دابەشی دەکەن بەسەر خۆیانە کە چەند شاگردێکی لە یەکی لە سەرقاڵخانەکانی شاریەوە بێت